فەرموو. بەڵێ خۆشویستان تەوەرێکی ترمان ماوە باس لە دڵەڕاوکێی خۆئامادەکردنەکەین بۆ گەشت. کاتێک ئێمە ئەمانەوێ گەشتێک بکەین چین چی و تۆ خاتە ئەو پەڕی دڵەڕاوکێەوە. بچین بۆ کوێ؟ بچین بۆ کوێ یەکەم شت ئەمە ئێ چی دووەم بەرین لەگەڵ خۆمانە؟ خەرە مەسێکە گەشتی کورد مەودا و ناوخۆ ئێ تۆ باسی لەگەڵ کامیانە گەشتی کرد؟ وڵاتێکی تر بە هەردووکی بۆ تۆ باش. کامیانە؟ بۆیە پێم خۆشە لەم نمونەیەوە دەست بکەین تا گفتوگۆکانمان بۆ لەگەڵ کوێ میانەکە. چین چەند ڕۆژمان پێچێ؟ بۆ کوێچن چەند ڕۆژمان پێچێ؟ آه. من پێڵم چەنی تێچێ؟ ها. چونکە هەوە هەرکە مرۆڤ هەرێکە و بیر لە شتێک بکاتەوە چەنی تێچێ و بزانین چۆن ئەو گەشتەمان پلانەکەی چێ، ئایا پلانەکەمان وەکو خۆی وی کە لە مێشکما بۆمان داناوە وەک خۆی جێبەجێ بێ یاخود نا. من زیاتر ئەمە دڵەڕاوکێم لا دروستەکە هەیە فۆبیای لە فڕۆکە هەیە، فۆبیای لە ئۆتۆمبیل هەیە، لە شوێنی دوور هەیە، لە ئەمانە کۆمەڵێک بابەتن دڵەڕاوکەی گەشت باس دەکەین، کۆمەڵێک پرسیاری زۆر تایبەت گەشت و چوونە دەرەوەکان و سوودەکانیان و چۆن لەو دڵەڕاوکێ نەجاتمان بێ. ئەمانە وەڵامەی ئەم پرسیارانە کاک ئیدریس نامیق بەڕێزیان پەروەردەکار وەڵاممانەداتەوە. کاک ئیدریس بەخێر بێیت. سڵاو لە کاکە باش کاک ئیدریس زۆر بەخێر بێیت. من کێشەی پارە و پلان کێشە و دڵەڕاوکێم بۆ دروستەکە ئەمەڵێ بۆ کوێ و چەند ڕۆژمان پێ بچێ؟ ئەی کەی گەڕێینەوە؟ کەی گەڕێینەوە؟ ئەمانە هەمووی دڵەڕاوکێی گەشتن. هەر بەڕاستی ئەم دڵەڕاوکێ بوونی هەیە وەکو نەخۆشی تەماشاکرێ یان هەستێکی سایکۆلۆژی مرۆڤ و پێش گەشتێک وەکو پۆزەتیڤانە بێ هەبێ. سەرەتا مافی خۆتانە هەریەک لە دڵەڕاوکێکانتان هەبێ، هەریەکە بەپێی ژینگەی بیرکردنەوەی ژیانی خۆی بڕیار لەسەر بابەتەکان ئەدا و تێفکریی بۆ بابەتەکان هەیە. دڵەڕاوکێ جۆرێکە لە بەرەنگاربوونەوەی دەروون و جەستە بۆ بابەتێک کە ئەکرێ بیرکردنەوەیەکی مەترسی هەبێ بۆ ئایندە، لەوەی کە چی ڕووەدا چی دێتە پێش و بیرکردنەوەیەکی نەرێنی ئەتخاتە ئەوەی کە دڵەڕاوکێت هەبێ. دڵەڕاوکێ دوو جەمسەر لە خۆگرێ، پۆزەتیف و نێگەتیف، دەکرێ بە باشە سەیر بکرێ لە سنوور و مەودای خۆیدا و دەکرێ زۆر جاریش نێگەتیف بێ. لە بابەتە نێگەتیفەکانەوە ڕۆڵی نێگەتیفی لەسەر بابەتی دەروونی سایکۆلۆژیی مرۆڤ بگێڕێ و ئەوە تایبەتمەندی زۆری هەیە کێ چۆن بیرەکاتەوە لەبارەی گەشتەکانەوە و قەلەقی و دوودڵی و دڵەڕاوکی لەسەر چ بابەتێک هەیە، پەیوەست ئەبێ بەو تاکەوە کە چۆن پەروەردە کراوە، لە کام ژینگە پەروەردە کراوە. تاکی وامان هەیە کەمتر چۆتە دوور دوورمەودای ماڵەکەی خۆی، ئەمە قەلەقی زیاترە لە گەشتەکاندا. تاکی وامان هەیە زیاتر گەشتی کردووە، دڵەڕاوکێکەی بۆ کەم بۆتەوە. بە گشتی ئەمە بابەتێکە لە سەرانسەری جیهانا هەیە، دەکرێ بڵێین 19 لە سەتای کۆمەڵگەی ئەمریکی ئەم دڵەڕاوکێیە بە شێوەیەکی تووند ئەیانگرێتەوە. بە پێی کلتورە جیاوازەکانیش لە کۆمەڵگە جیاوازەکان جیاوازی دروست ئەکا بۆ جۆری دڵەڕاوکێکان و دڵەڕاوکێ بوون لەسەر چ بابەتێک. باشە کاک ئیدریس باسێکی ئەومان بۆ بکە، ئەو کەسانەی کە هەموو ڕۆژەکانی هەفتە لەسەر کارن، ڕۆژێک دوو ڕۆژیان هەیە بۆی کە پشووی تیا وەرگرن، چۆن بتوانن سوود لەو ڕۆژ و دوو ڕۆژیان وەرگرن بۆ ئەوەی کە دڵ و دەروونی خۆیانی پێ ئارام بکەنەوە؟ بە هەمیشەیی کارکردن لە یەک ژینگە و نەگۆڕانی ئەمە واکا زۆر جار سترێس و پاڵەپەستۆیەکی دەروونی قورس دروست کا بۆ هەر تاکێک لە هەر کۆمەڵگەیەکی دنیایا بێ، بۆیە تاک پێویستی بە گۆڕانکارییە و زۆر جار لە چارەسەری بابەتە خەمۆکی و تەنگژە دەروونیەکانیشا ئێمە وەکو ڕێنمایی چارەسەر ئەگەر بە کەسێکی بدەین ئەڵێین بڕۆ گەشت بکە لەبەر ئەوەی بیر و بیرکردنەوە و وێنەگرتنەکانی چاوی بچێتە ناو ژینگەیەکی نوێترەوە پێوەی سەرقاڵ بێت، چونکە ئەمە واکا سترێس و فشارە نێگەتیفەکان کە لەو ماوەیە لە ماندوێتی کارکردن لە جەستەیی و دەروونی و دووبارەبوونەوەی هەمان دیمەن لە هەمان ژینگەدا ببورن ئەمە وای کردووە تەنگژەیەکی بۆ دروست ئەبێ. ئەگەر ئەم گۆڕانکاریی کرد و چۆیە گەشتێک شوێنێکی نوێی بینی، دیمەنی جوانی بینی، سەوزایی، ئاو، ئەمانە وا ئەکات متمانە بەخۆبوونی بۆ دروست بێ، کەسەکە لە ڕووی دەروونیەوە ڕیلاکس بێتەوە. کاتە هەمیشە شتی دووبارە مرۆڤ ماندوو ئەکات. یانی بە بینینی ئەم دیمە ئیستا هەندێک دیمەنی زۆر جوان هەیە لەسەر شاشە ئەڕوات بینەرانمان دەیبینن. بە بینینی ئەم دیمەنانە هەر بۆ خۆی کاتێک ئێمە تەماشایەکەین دڵ و دەروونمان ئەکرێتەوە جا چ خۆمان تیابین وا نییە؟ بەڵێ بێگومان. واتە شتی دووبارە ئەگەر مرۆڤێک زانی هەمیشە شتەکانی دووبارەیە هەوڵبە ئەگەر کۆتای هەفتەش بێت ئەم گۆڕانکاریە دروست بکە. دووبارە بوونەوە بەو واتایە نا هەر شتێک کە دووبارە بێت نێگەتیڤ بێ و نەرێنی با ئەو خاڵە ئاوا نەچێ بۆ بینەران. زۆر شتمان هەیە دووبارەیە، بۆ نمونە عیبادەت و پەرستشەکانمان هەیە دووبارەیە، بەڵام مەودا و. کاردانەوەی تر هەیە لە بەینا، دیمەنی تر هەیە، وابەستەبوونی دەروون بە بابەتی ترەوە هەیە، ئەمە واکا دووبارەبوونەوەکان دیسانەوە تاقەت و چێژ پێ ببەخشێتەوە یاخود ئەو وەڕسی و نێگەتیڤە دەروونی سترێسە لەسەرە دروست نەکا کە بۆ بابەتێکی تر هەبوو کە بە هەمیشەیی سەیری کەی، خۆ گەر بە هەمیشەیی بە دیار ڕووبارێکیشەوە دابنیشی ڕەنگە دوای تێپەڕبوونی چەند کاژێرێک ئەوەش تووشی وەڕسی بکا. باشە کاک ئیدریس جیاوازیەکمان بۆ بکە لە نێوان ئەو کەسانەی کە حەز بەواکەن ڕۆژانی پشۆکانیان لە ماڵەوە بن لەگەڵ کەسانێک کە حەز بەواکەن نەخێر ئەو ڕۆژانەی کە پشویانە بچنە ناو سروشتەوە بچن کەشێکی جیاوازتر لە چاو ڕۆژانی ڕابردووە وەرگن لە ڕووی دەرونیەوە ئەم دوو کەسە چ جیاوازیەکیان هەیە؟ دەبێ ئێمە پۆلینی ئەوە بکەین ئایا کەسەکە لەبەر تەمەڵی دەیەوێت لە ماڵەوە بمێنێتەوە یاخود ئەوەی کە ئارەزوویەکی نییە بۆ دیمەنی نوێ و جوان و سرنجڕاکێش و ڕزگاربوون لەو بارودۆخەی کە لە چەند ڕۆژەکانی پێشووی هەفتەیە بەسەری بردووە. ئەگەر کەسەکە بەو شێوەیە بوو دەکرێ بڵێین نە بۆ ڕادەیی بەرەو بابەتێکی دەروونی هەیە لەسەری بەڵام بەرەو تەنگژەیەکی دەروونی ڕاگەر لە ماڵەوە بمێنێتەوە چونکە وەک لە پێشتر باسمان کرد گەشتکردن و بینینی دیمەنە جیاوازەکان و وێنەگرتنی نوێی چاو ئەبێتە هۆی ئەوەی کە کۆمەڵی بابەتی دەروونی بۆ بابەتی ئەرێنی بگۆڕێ و ئەو کەسەی گەشت دەکات متمانە بەخۆبوونی زیاد دەکات پەیوەندی کۆمەڵایەتەکانی زیاد دەکات هۆرمۆنەکانی دڵخۆشی زیاد دەکەن تەندروستی دڵی بە ڕێگەی فشارە دەروونیەکان باشتر ئەبێت، تەندروستی سوتانی شەکر لە لەشیا باشتر ئەبێ، ئەمە واکە دایمە تاقەت و چالاکی زیاتر بێت لە جسمی ئەم مرۆڤەدا، لە لاشەی ئەم مرۆڤەدا، بێگومان بە پاڵنەرە دەروونیەکان بەوەی کە بینیوێتی و بیری لێکردۆتەوە سەرنجی پێداون. باشە کاک ئیدریس ئەو دڵەڕاوکێی گەشتەی کە باسمان کرد لە چییەوە سەرچاوە ئەگرێ؟ یانی وەک وتم شتێکی سروشتییە یان ئەکرێ مرۆڤ هەیبێ یانی هەستێکی پۆزەتیڤیش بێ چۆن ئەڵێن ترسمان هەیە ترسی ئەرێنیمان هەیە لەگەڵ ترسی نەرێنی بەڵێ. ئەی ترس لە چاڵێک ترس لە کەوتنە خوارەوە ترس لە لە بەرزی. ڕووداوێک ئەمانە ترسێکی ئەرێنین مرۆڤ ئەبێ حەزەڕێک بکا وا نییە؟ بەڵێ. بەڵام بۆ سەفەر و گەشتیش ئەم دڵەڕاوکێ ئەبێ هەمیشە هەبێ ئەبێ هەمیشە بیری لای گەڕانەوە بێ ئەبێ هەمیشە بیرم لای پارە بێ یانی یان نەخێر لێ گەڕێ خۆی بڕوا. دیارە هەر کارێ بەبێ پلان بڕوا ئەو سەرکەوتن و ئەنجامە دروستەی نابێت کەوا وەک پێشبینی ئەکەی یاخود وەکو خولیای بۆ خوازی لێرە پێم خۆشە جیاوازیە لە نێوان ترس و دڵەڕاوکێ بکەم دیارە دڵەڕاوکێ ترس و بیرکردنەوەیەکی نەرێنیە لەوەی لە داهاتوو ڕوودا بەڵام ترس بابەتێکی وروژاندنە لەسەر مرۆڤ ترسە لە حاڵەتێک کە لە ئێستاە هەیە دەکرێت لە ئێستا کاردانەوەکە نەما ترسەکە نەمێنێ بەڵام دڵەڕاوکێ بۆ داهاتووە و دەکرێت ئەمە لە هەموو کۆمەڵگەکان لای هەموو تاکێک هەبێ، جەنابت ئاماژەت بەوە دا من دڵەڕاوکێم لە تێچووی گەشتەکە هەیە، ئەمە وابەستە بێ بەوە کە لەم کۆمەڵگەیە بەرزی و نزمی لە ئاستی دارایی تاکا هەیە. ئەوە دوو لە ڕووی بینەرانمان مەبەستمان لە ڕەزیلی نییە بەخوا واش نییە کاک دەستەواژە بەس یەعنی هەیە ئەو دڵەڕاوکێیە. باشە ئەوەشە بیر هێنامەوە. پلانێکی هەیە ئەڵێ من تێچووی ئەم گەشتەم ئەبێ ئەوە نەبێ دڵەڕاوکێم هەیە تۆ بڵێی بەشم کە یان بەشم نەکا. ناکرێ من داهاتی مانگانەم 500 دۆلار بێ بمەوێ بچمە وڵاتێک ڕەنگە ئوتێلێ یەک شەو بە 500 دۆلار بێ. ڕاستە. لەبەر ئەوە دەبێ کارەکانم بەپێی پلانەکانم ڕێکخەم و هەشا وەکو لانەخان ئاماژەی پێدا لەبەر ڕەزیلی و ئەوەیە و ناوێ پارە خەرج بکە زۆرجار ئەمە گرفتە بێت لە ناو خێزانەکانی ئێمەوە لە کۆمەڵگەکەی لە کۆمەڵگەکانی دنیاشا ئەمە هەیە ئەم ڕەزیلی و ئەوە بەڵام زیاتر لە کۆمەڵگەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە دروستە قەلەقیت هەبێ. لەسەر هەر بابەتێک، بۆ نمونە گەر من بەیانی تاقیکردنەوەیەکم هەیە ئەمڕۆ قەلەقیم نەبێ بەوەی کە دەرناچم ناتوانم بخوێنم و وا خۆم وابەستە بکەم و بە پلانی خوێندن بۆ وانەکەم ئەمە کرێ ئەرێنی سەیری بکەی و زۆر جاریش ترس لەوەی کە لە داهاتووە ڕووەدا یاخود ئەوەی لە فلیما بینیومانە و ئەبێتە بەشێک لە ناو زاکیرەی ئێمەیا، پێمان وایە ئێمەش تووشی هەمان حاڵەت ئەبین، یاخود خەڵکی ئێمە کەمتر ئەچێتە دەرەوەی وڵات، کاتێ ئەچێتە دەرەوەی وڵات خۆم یەکێ بوومە لەوانە هەستم بە ترسێکی زۆر کردووە، چونکە لە هەر کوچە و کۆڵانێکی ئەم کوردستانە گەر پێویستم بە یارمەتی بێ توانم دۆستێک بدۆزمەوە، بەڵام من لە دەرەوەی وڵات بووم ڕەنگە گەر تووش پۆلێکی مافیا بێم نەتوانم هیچ هاوکاریەک لە هیچ کەسێک وەربگرم، ئەمە لێرە قەلەقی بوون شتێکی دروستە هەتبێ و لەوەی کە خێزانی کوردی بەیانی گۆشتەکەی بیر نەچێ چێتە سەیران بۆی تووشی بۆڵەبۆڵی هاوسەرەکەی نەبێ هاوسەرەکەی لەوە ترسێ مناڵەکان بکەونە ئاوە یاخود لە. شتێک نەکەن لە ئۆتۆمبیل یاخود لە ڕێگاوبان شتێک ڕوونەدا ئەم قەلەقیانە دروستن بەڵام بە ڕادەی پێویست و دەکرێت کەسەکان بەپێی کاتەکە پێش ئەنجامدانی گەشتەکە لە کاتی ئەنجامدانی گەشتەکەش و لە ڕێگاوبان و چون بۆ گەشتەکە دەتوانێت دڵەڕاوکێکانیشی چارەسەر بکات. باشە کاک ئیدریس خێزانێک لە دایک و باوکێک و مناڵ پێکهاتبێت دایک و باوکەکە بە درێژای ڕۆژانی هەفتە لەسەر کارن ئەو یەک دوو ڕۆژی کە هەیانە چەندە گرنگە تەرخانی کەن لەگەڵ تەواوی خێزانەکەیان بێ یەکەوە بەسەر بەرن بۆ نمونە ئەمڕۆ کە ڕۆژی هەینیە کەسانێک پێشتر لە سەر کار بوون ئەمڕۆیان پشووە چەندە گرنگە ئەمڕۆ بکەم بە دەرفەتێک بۆی هەموو خێزانەکە بەیەکەوە کۆبێتەوە، ئەم کۆبوونەوەی هەفتانەی لە ڕۆژانی پشووە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ توندوتۆڵکردنی پەیوەندیە خێزانیەکان؟ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە ناتوانێت بە تەنها بژێ، بێگومان دەبێت لە پەیوەندی کۆمەڵایەتیدا بمێنێتەوە. ئەگەر تێچین بکەین لەسەر ئەندامانی خێزان، مناڵ کاتێک دایک و باوک لێی دوورەکەوێتەوە بە هۆکاری کار یا هەر هۆکارێکی تر، ئەگەر کەم یاری لەگەڵا کرد، کەم گەشت و گەڕان و کەیف خۆشی لەگەڵا کرد، وای لێ دێ سۆزیش کەمتر ئەبێتەوە، ڕادەی سۆز دابەزێ، لە ئەنجامدا ڕەنگە منداڵەکەی شتێ بکا باوکی یا دایکی داوای لێ بکا ئەم شتە ئەنجام نەدا و هەر ئەنجامێ دا بێ بە کەللەڕەقی وەکوو ئەوەی کە گلەیی هەیە لەوەی کە تۆ سۆزی پێویستت بۆ پڕ نەکردووەتەوە و بێگومان لە نێوان هاوسەرەکانیشدا ناکرێ کاتت نەبێ بۆ بەیەکەوە بوون ئەوەش واکە دووربوونەوەیەک دروستکە ڕەنگە ئەو سۆز و عاتفەی کە پێویستە هاوسەرێک بۆ هاوژینەکەی هاوژینێک بۆ هاوسەرەکەی پڕی بکاتەوە بەهۆی کار و سەرقاڵی کار و نەیتوانێ و ڕەنگە لە جێی کارەکە یەکێک بتوانێت بۆ ئەوی پڕ بکاتەوە ئەوە کێشەیەکی خێزانی دروستکات لەبەر ئەوە بۆ وابەستەبوون و تۆکمەبوونی خێزان پێویستە پێکەوەی هەبێ و کات تەرخان بکرێ بۆ ئەوەی کە لە کاتێکا گەشت بکەن خۆشی بکەن یاری بکەن گەڕان و ئەوە بکەن بۆی پەیوەندیان دروست بێتەوە یاخود دووبارە بەتین ببێتەوە بۆی کەس نەتوانێت داخل بێ بۆ ناو خێزانەکە بە ڕێچکەیەکی تر. دوو بۆچوون هەیە لە گەشتکردنا، هەیە ئەڵێ من بەتەنها چێژ لە سروشت وەرەگرم، ئەچم لەگەڵ سروشتا ئەدوێم، لەگەڵ خۆما ئەدوێم، چێژ لەو لەو تەنیاییە وەرەگرێ. دەنگی سروشت وەرەگرم و بۆچوونێکی تریش مانای ئەڵێ کە ئەچیتە دەرەوە با چوونە دەرەوەکان و گەشت و سەیرانەکان پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بێ لەگەڵ خێزان لەگەڵ کامیانای زۆرتر؟ ئەزانی ناکرێ لەسەر گۆی ئەم زەوێ دوو مرۆڤ دۆزیتەوە پەنجەمۆری وەکو یەک بێ بە هەمان شێوە ناتوانێ بڵێی دەروونیشیان لە یەکتر ئەچێ ئەوەی لە کەشێکی کۆمەڵایەتی زۆر جەنجاڵ و قەرەباڵغایە ڕەنگە چێژ لە تەنهایەکانی وەربگرێ ئەو کەسانەی کە زۆر تەنهان ڕەنگە چێژ لەوە وەربگرن کۆمەڵێ هاوڕێ و خزم و ئانە کۆبێتەوە گەشتی لەگەڵا بکات کەواتە هەر کوێ دروستە بە پێی ژینگەی خۆی. بەڵێ. باش دەست خۆش بێ کاک ئیدریس سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت. دەست خۆشی بۆ ئێوە ماندوو نەبن. زۆر زۆر سپاس هیوادارین ترێ.